سلاو رزو خوشویستیم هاوریانی خوشویستم بخیر بم با ویدیوی چی نوی پرسیارو والام گورتیم پرسیارکان تان والام داده ما لوانه باشه لپسیارکان دوباره بن بو یک زاره والام اشتیکم ده و بو همو او پسیارانه لو زورانه دیگریه تاو و او را با یکم زار نوی کسه تازاله دایگ با کم نوی فریشت کم عشاد کم پدان دلم نوی چیه ولی استا بیر بکنو تا دگین او کاتی کنو که عشاد کم نوی چ خوشه اوکی بیر بکنو بالا سره تپ پیشو سپ کم پیوسته اوفر چی جوان تام پیش کاش بکم اوفر گلیان خوشویسته که پیشتر چنل جیر رکلاما لبوی کردی اویش پیجی کاکو اکو محسن اوفر چی نو بو گیمر خوشویسته کان اکاونت گیم پاس التیمیت گولد واتگام Game Pass Ultimate bat e kashi legala du mank bo Xbox u computer u mobile debi du mank tania ba 5000 du mank tania 5000 kaka ako sada sat zamana mun khom lay aw shad dakram zobi youtuber kan kel aw shad dakri la comment war war description la jer dugme like zani ari zatri debo dadane demave sarata ba awal aspep kan kawa komala psiar aktiv zor zor tar nal okay تونک بسرتنه لعنه تو عمال همین ولاد نبلا هول دادم زور بی ولام دمو سرت بالا فیسبوک دست پیپ کم اوکی اگر نوتیفیکیشن نمام گره ا کاکا هیوا د نو سیک اکجل کی یاری گارو ور باشن می گیدر سی و سندی سند به زحمت والله تا کو سن نازانی ان شاء الله تا کو تا اوصاب لا دکریتو سلاو سرت سلاو کاکا احمد جیل شو دستی کر به یوتیوب والله سال 2000 پم و بی 15 بو یا 16 بو یکم ویدیو بلاک کرده بو زاده بیرم یا 16 بو 17 بو 15 او سالانه بو جیر چند سال من خون حفظه نم بلوم بلا 27 سال تمن گوره بو براستی گراند توریزمو یا خود فورزا مورر سپورت سپاس گراند توریزمو اینو یکا وادا کم زور زورم بدل براستی گراند توریزمو اینو یکا فورزا مورر سپورتم نکردیا بو ناتوانم مقارنه بکم که فورزا مورر سپورت هرت انشاءالله ایوش تاقیده که اینا فورزا خوشه یعن یا پراخ بزو کیف با یا پراخی نه است پشتی حزم نبو لوی دالن فورزا خوشتره فلمی دون بشی دوی که دیم سال دهتو که احمد محسین دال اسلام ها مجیر بو امانی که واسری زنزیریان اکره پیشنه سیزین ریجی هم بوده که گیم آف ترونز دست ببکن هر سرکوتو بیم چایو بیم دست خفتت بو چشتی خواردو ولی خفتم زو خواردی و تایواتی که تا که گیم اکان دیلوی دبن گیم اکان دو دخرین خفتی گوره دخون وارو ها لمن دالیو اش توزک بیعر چندزی که مثلا شخت مختی پیکتی پشیمانم یاد اوکا سلام علیکم برای مسلمان یعنی کاک جیر پیشنیار دکم جنه چی کبین خومدار نی گوره بوی بستا بی که دو درست پاس انشاءالله تو دیکی یک دی با سما ما مجیر اکس بوکس باشه یا پلی استیشن یا پی سی بو سردمی اسات که جواب سپاس با ولام دانوات لبا کردستان است حالیان اکس بوکس دبر گیم پاسی باشتیم بجارده لبا زوری نتن با کسانی که تازه دیرن دنیا ویدیو گیم بلا مگر حضر لیاری کانی وکو لاست آف اس و گارو وارا پلی استیشن بکرن زماعت پی سیش است همی یاری کانی لبا بلا دکرته و سو پی سی لیاری همی باشتره است حالیان سو ولام اکا کاکا کاوان سلاو بم زوانه اگری هاتنی PS5 Pro یعن سلیم هی بله سال دیاتو لوانه یا PlayStation 5 سلیم بینین دو سالی دیکش یا سه سالی دیکش PlayStation 5 Pro ده بینین کاکا سواد دلی کارکانت پرفکتا نازداری زور سپاس ایسا یاسین یکم جار رزو سلام هی بود دلی یکم جار رزو سلام هی بود کاکا جیر یاری کانی بو گیم پاس با موبایل هموی فریه یا انده بید منگانه پاری پیب دی والله دی پاره بده به هیوای جواب دانوت the best youtuber زور سپاس دکم کاکا عیسا بگو من پاره ده بی اولتیمیت اکی بکره احمد کریم داله مارول یا دیسی دیسیم زور خوشه ویستر لایمن وکو مارول بلان بری مارول فلم کانی از زور بای کات باشتر و زورتر مارول لایمن است خوشه ویستر اگر نا کارکتر کان دیسی نیابن بلان داله من دمه ویدیو کانی کانال کم نفرکاری یاری کردی موبایل و بگورم با حوال یاری کن و ویدیو کوالتی آوا اونه زیان به فیو سبسکرایب دیگه اینید بله همون که تا کوالتی هلب جیره لبروی لبدری جایی پیشکت کوالتی دبات و دائما مهم ویدیوم کم تره واندامه کوالتی هم برز بیم که اکن نت ای محمد داله با چی زور به گیمر کنه کن رخیان لیاری آنلاین لبروی لگل یاری چی رو چی گوره بوین رای خود درباره انمه بله خوشه با تایبتی عدن و لیلا ورشی دلخوازت چیم تو پی پی اگر و تایرش والیبول اگر هاتی اگر هاتو کریتوز دگل آرتر لبرام برد بون یک کم زردست با کامی را دا چیشی
دەمەوێت یەکەم جار دۆقەش لەگەڵ ئارثەری بکەم باوەشش لە کریتۆسی حەزت لە چیارێکی استراتیژیە حەز نیاری استراتیژی نییە وەکو خۆم ئەگەر چیرۆکی جی تی ئەی شەش بەدەست تۆ بێت چی لێ دەکەی دەیکەمە سێچار سەردەمی جیاواز و سەدەی مافیاکانی مەکسیکو ئانە نیشان دەدەم تەمەن چەندە باسم کرد چیت هەیە لە بۆ غازەکان ملیان بشتێت چاویان دەرێت کە پیان پارچە پارچە بی زمانیان لەت بی باشترین ئەکتەر بەڕای تۆ لە هەموو هۆلیوود پرسیارێکی ناتوانین بڵێین قورسە وەڵا بەڵام ئێستا حالیان واکین فینکس ئەوەی کە ڕۆڵی جۆکەری جێرە ئێستا حالیان بەڵام ئەکتەرەکانی کەشەم ناوازن بەڵام ئێستا ئەوم نەمێشکە بێزگەل لە گادفادەر چ فیلمێکی تر بەڕای تۆ زۆر خۆشە گودفێڵاس و فیلمەکانی دیکەی تارانتینۆ باسی دەخۆشترین یاری ژیانت بکەم ئەوە لە ڤیدیۆیەک ئینشاءڵڵا ئەگەر بۆ دڕۆیتە دەرەوەی کوردستان بەڵێ بە سەفەر بەڵام حەز ناکەم کوردستان بەجێ بێڵم یەکجای بڕم بێزگەل لە هەولێر حەز بێت شارێکی کوردستانە هەر هەمووی بە تایبەتی هەولێر ئەگە وەکو شار مەسەلەن حەزم لە سلێمانی دهۆکە هیچ کەسێک هەیە کە قەت لێی نەبووری بەڵێ هەیە نەفەرێک هەیە بە حەیاتی لێی نابووم و ئەکید و ڤیدیۆیەش دەبینی لە کۆتاییدا هیوام هەر سەرکەوتنە مامەژیر زۆر سوپاس ژیانەکەم سەعات دەنووسێ ئایپێکس لێجەنس مۆبایل باسی کە هیوادارم بینەری بیری نەکەیت ئۆکەی جارێکی ناوازێ و داڵۆن دیکەن باشە براکەم شێخ عادل ئەردەلان لە باشە براکەم بۆ خزمەتی گەل وەستا درامای خزمەتی گەل ئەمەی ئوکرانی هەرچەندە ڕەنگە هیچ پەیوەندی بێتەوە نەبێ بەس ئەگەر ئازێت دەمێزانێت وڵای نەمدیتەوە نارزانم دیدار دەڵێ باشترین زنجیرە فیلمەکانت زنجیرە فیلم واتە تریلۆجی ئەوانە هاری پۆتەر وەکو زنجیرە واتە ساگا ستار وارس گەیم ئۆف ترۆنز و ئەوە دەرم گەیم ئۆف ترۆنز لۆرد ئۆف دە رینگس ریڤیو لەسەر گەیم ئۆف ترۆنز بکە دیدار دەڵێ ئۆکێ پرسیارەکەم ئەوەیە کاکژیر ئەو مناڵە بەنیازی چییە تەقلە لێ دەدایان تەقلە لێ دەدەیان تێک تەقلەیان تەقلە لێدا یان بۆشایی تێکە تێکایەکە تەواوە دەوێشتە چی تێکاتە ناو ئاوەکەی ئەوە دەڵێ کاکا ئەحمەد دەڵێ هیوادارم خوێندنەوە بکەی بۆ فیلمی ڤی فۆر ڤەندێتا ئینشاءەڵڵا کاکا ئەحمەد کاکە میرە دەڵێ کە خۆشەویستێکە یەکسێک گەڵ بەگ لە بۆچی گرنگی بە فیلم و بە گەیم ئێ بۆچی گۆرانیش گرنگی وەڵاهی کاکە مەسەلەکەی کاکە میرە جیان قسەکەت تێدەگەم زۆر زۆر سپاس بە کۆمنتەکەت لە کوردستان کاتە کە ریڤیو لە بۆ گۆرانی دەکەی یاخود ریاکشنە بۆ گۆرانی دەکەم موعجیبی گۆرانی مە یانیان گۆ دەمناسن ئەوانەی ڤی وەرە کۆنەکان دەزان کە ژیر چێ کۆکو نیە بەڵام لە کوردستان یەکسەر دەکەویە بەر شاڵاوی ڕەخنەگرتنکەوە ئەتو ڕکلان لە بۆ بێ ئەخلاقی و بێتەربیەتی و نازانم چی دەکەی ئێش تۆزەک دەمێ خۆم دوور خەمەوە لەو زۆرە خەڵکانە ئەگە ناف خۆتان زان گۆرانی شتی زۆر زۆر گرنگە ڕەنج شێخانی ژیر گات گادفۆریان گادۆڤۆریان ڕێدێت کە جواب ڕێدێت ئێستا حالیان چونکە ئێستا خێریکی ڕێدێدیشم ڕامیار نزار مامە ژیر باشترین کات بۆ کڕینی ئێکس بۆکس سیریس ئێس ئێستا بڕۆ سیریس ئێسی بکڕم ئۆکێ یەک دوو پرسیاری کەش لە فەیسبوک سنە یوتیوبی کاکژیر حەزت لە گادۆڤۆریان ڕزدنی ڤڵ وە پێتان دەڵێ منداڵەکەم ناوی چییە کاکژیر حەزت لە گادۆڤۆریان ڕزن ئی ڤڵەوە زۆر سوپاس ئەتۆ وەڵام حەزم لە گادۆڤۆری زیاتر لە ڕزنی ڤڵی زیرەک شۆڕش بۆ هیچ باسی بۆلیوود ناکەی وەڵا هیچ کەم متابە نیمە نامێ سەر بەخۆ قسەش بکەم ژێر خوێندنەوەت ژێر پێش خوێندنەوە بۆ فیلمی کاربیان کردووە نەخێر جگە لەوەش خوێندنەوە بۆ ئانەمێ دەکەی یان بەس فیلمەکان ئەگەر خوێندنە بۆ ئانەمێ ناکەی باش بیکەی ئینشاءەڵڵا کاکە باران ئۆکێ یەک پرسیارم هەیە کاکە سەهەن دەڵێ سڵاوم یەک پرسیارم ئەگەر بڵێنە دنیا یاری نامێنێت تەنیا یەک یاری نەبێ بە دڵی تۆ چی یاریەک هەڵدەبژێری پێم وایە ڕێت دێدی هەڵدەبژێرم کە ببینێتەوە لەگەڵم ڕێزمان هەیە بە مامە ژیری خۆشەویست زۆر سوپاس کاکە لاڤیار دەڵێ بۆچی هیچ یاری ئانەمێ ناکەی پێی دوایە گارۆڤار ئەو ساڵ باشترین یاری ساڵ دەبێت ئەک گارۆڤار بڵاو بکرێتەوە لەوانەیە و لەوانەش نیە لەبەر ئێلدن رینگ تویش زەبەلە هەزۆر بۆچی هیچ یاری ئانەمێ ناکەی وەڵای یاری ئانەمەی گەورەم نەبینیوە یاخود سەرنجڕانەی شامەتاوەکو بیکەم ئۆکێ مناڵەکەم ناوی چییە سو بێینە سەر پرسیارەکانی یوتیوبی و پێشتان بڵێم کە منداڵەکەم ناوی چییە تەمشە هەڵبژاردنی ناوی منداڵەکەم بە چەند ڕێگایەک بوو مەسەلەن لەبەرەوە یەکەمیان کچە کچە سو ئەمە حەزم لە ناوی لاتینیە مەسەلەن ناوەک پەیوەست نەبی بەوەی بەوە ئەوە ناوەچی فلان ئاینە ناوەچی فلان نەتەوەیە ناوەچی فلان گەلە فلان وڵاتە حەزم ناوەچی عامە وەکو مرۆڤ بە تایبەتی ئەو ناوانەی کە مەسەلەن لە هەموو کلتورەک هەیە
او ناوانی لهم شوینک من دو ناوم زوزو بدل بو یکم یعنی هیلین با کوردی بیدن هیلین با لاتین یکی هیلن یا خود هیلین ناوچی یونانی کونا و یعنی ناوچی عاما مثلا چون دلی خزان یک پیغمبر کام په مو غلانی غلط بم نقصی بلم اگر غلط راستم کنه بزابت ناوچی کونا پیدو تر ناوی لاتینی هشتا کوم پیدو تر لاتینی او زور ناوانم هلینم زوزو بدل بو بلام هلین زور بکارنده او امنیش بکنهی خوم دمی توزک تاک بی هرسن جیر استا زور بلام لبو من او که یعنی لبو من هز داکم جیر کما جیر کم تر دبین مرسن زم ستریمره چش بخوشویست شیخ راکن نای جیره سو ناوی چی تاکم دویست ناوی چی لاتینیم دویست و ناوی چی معنیشی زوزو زوان بگو مانم علا برای مسلمانی دبین ناوی کما معنیش زوانی هبی نگم نستان ناوی چیه اکل فلان شوینی به حیات ندیتی ناوی گولا چیه بز بزندخو او ناوانانا ناوك معناي هبي ناوي شد نبي محزن مناي شدنيا ناو دبي وصف بيلك نمن وصف يشتك سنجير وتعاقلي باران باران بارين هم زوا هم وصفة مثلا بلا هم دلي ناوي شفلاش تي قولا قولا اوكي يعني سيا ناوي قولا شيا ناوي سياش سو هيلينم ورغرت بلا هم هيلين دوباره بو سو ريسيرشم كرد لناو ناوي لاتينيا كان ناوي إيلينام ورغرت إيلينام إيلينام لا لاتینی لگر ایلینا واتا روناچی بخشر هیلینیش واتا افرت به معنی افرتی ده بگشتی افرت لگل روناچی دول ناو لیچی بدهی للاتینی او دو ناو اگر لیک بدره دبتا ایلی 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 با ایلی سو ایلی دبتا افرتی دروشاوا ناوشی زور زوانی لاتینی لهمو زمانه کن هیا به همو شوازک با کردی ده نسره با عربی ده نسره با انگلیش ده نسره اوشتان کرم زوزو میمه براستی معنی چی زوانی شه به معنی افرتی دروشاوا ده سو ناوکم کردی تا ایلی ایلی و تا نسی نگاشی زوزو زوانه براستی یعنی یک کلو ناوانه که شنازی ده کم که حالم بجاردی لبروی نسی نکیم زور بدلا استا پشتان دلم تقریبا چون ده نسره وارو با کردیش با شوازه سو هم ناو چی زوانه هم معنی چی زوانی شی هم و همیش ایلی زوبا زوانی ده نسره و به همش زمانه چی دخین دیرتا و ایلی سو ناو ملی نه ایلی و بعیلو بدل مانه ناو که معنی چی زوان ده و چون دلی ایوی نیه بلی لدهاتو ناو که اگری مثلا اوی هی کمون بیان شتک بس که ناو چی لاتینی هر دمینه ناو ملی نه ایلی انشاءالله تمان دریج دبی و لگل هر کس که حزده که من دالی بی انشاءالله خواهی گوره پیدا بخشی سو نو مالینه ایلی وارو ها ایلی یه چکر لکرکتر کنی نو دنیا ویدیو گیم که یه ده لاست آفاسی شم و یه چکر لبنو بانکترین زنزیره کنی که سیرم کردی نو ایلی یک لکرکتر کن یه چکر لخوشتی فلمه کنی شم هر کرکتر کنی نو ایلی ها سو ایلی نو چی تایبت لی من و هر المجاردی و کن نو من داله کمان اوکی او ریان او ایلی سو بین سر یوتیوب با اندک پسیار یوتیوبیش بلام دینام سورت که ایده کنه توب کامنت آنه که زورتین کامنتی هنه باعتیه اوکی کاکا بیوار دلی سلام علیکم کاکا جیر علیکم السلام سم سیاره کمیت هی یکم یعنی هیس پلانک تن هی با او کسانی تازه ابن با یوتیوبر بله بردوامی زوزو میمه بردوام ویدیو بلاو که تو برا برا کوالت برزب تو یعنی هورایزن یعن کینا والله نه توانم امو قارنه کس که کینا یاره چی تریپل ای نیه یاره چی زبلح نیه یاره چی اندیا هورایزن یاره چی تریپل ای هر دوشیان خوشن دلخواسترین یاری زانت به چیه هیوادارم کریستیانو به رونالدو یا کریستیانو رونالدو بلام کریستیانو رونالدو نه وکو دلخواز رقم یکم رونالدو برازیلیا دوم یان کریستیانو رونالدو الان شله برخاتی رونالدو کریستیانو رونالدو نه یا رونالدو نه زعم مهم پلانت سی بو سالانی دهاتو والله دمه بردوام بم لکارکم به همو شوازک و ایوش پرچیدی انشالله بردم دنبن. از اکی زیادتر پر بات باب تقدیر کانال کرد. و اللهی من زور حزم نر ریویو کرد نه بالام بد آخه کمترین ویو لودن لویش زور کم ریویو یاری کند کم. هر شی فیلم کم. ایوش سرکوتن زور سپاس. کاکا ابراهیم. ماما جیتونی سپاس ممنون جیان کم. باز زور به پیش بینی کن باز نزدیکانی مارول ناراض داره. و اللهی لبروی مارول ات شدی کن. شتک ما پیشاند. لفیلم کن شتک ما پیشاند. سو خطاای من نیه. Red Dead یعنی Call of Duty Black Ops 2. ولی Black Ops 2 یاری زور نه با. ولی ما Red Dead 2 طبعا لالای من. با ویدیو زنیاری کم با. وقتی او ویدیو هنی که اکتیون لچانال. اما با بعد ویدیوم کم بود. لبرخمیند نوکار و من دال. بالام هاوین اكيد بن لوي زياتر دبي زور زياتر دبي كاكا هيمن دل اگر بس نو جيان ياري يك تي ياري يك هل دب جيري والله وكو جيان ياري زور زور كيفم بدنيا كيناي دي
دنیایەکی زۆر جوان و قەشەنگی هەیە لەوانەیە حەز بکەم لەوێ بژیم. سەرنج جیهانی ڕێدێ جوانە بەڵام خۆش نییە ژیان لەوێ جیهانی زەحمەتە. جیهانی گاروواری بە هەمان شێوە زەحمەتە بەڵام یاری کینە جیهانێکی بەریئی هەیە زۆر جوانە. کاکە ئاغا دەڵێ سلاوە ژیری برا زۆر سپاس بەگشتی حەزت لە فیلمە کۆمیکەکان هەیە بڵێ هیوایەتمە ریڤیو چەناڵی ژیر ریڤیوز ببینن بەردەوام فیلمەکانی مارڤڵ ریڤیو دەکەم. ئەگەر حەزت لێیە هەر دووچیان کۆتا پرسیارەوە بزانم بۆ ئەو نەخۆشەویستی لامان چاوت ماز دەکەم. ئۆکێ سڵاو مامە ژیر، خۆشترین زنجیرە یاری ژیانت؟ زنجیرە یاری وەکو زنجیرە یاری یعنی چەندین یاری هەبی پێم وایە گاروڤوارە مەسەڵەن زۆرترین بەشی هەبێ نەک یەک یاری، وەکو زنجیرە یاری گاروڤوارە بێگومان. چەند ساڵیت؟ 27. لە چەند ساڵیەوە گەیم دەکەی؟ وەڵای لە منداڵیەوە. ڤیدیۆیەکم هەیە باسی تەمەنی منداڵی خۆم دەکەم کاتێک دەستمە گەیم کردێ. پێم وایە چەند دەرم 7 ساڵم 6 ساڵم صەفیە چی پیتایی مشتە چیلۆ بابەتە کەمتر زیاتر لەوانەیە نازانم بەڕاتی چی یارێک دەبێت یاری ساڵ یان ئێلدن رینگ یانج ئەگەر گاروڤار راگنەرۆک بڵاو بکرێتەوە ئەو دوو منافسن پلەیستێشن یان ئێکس بۆکس هەردووچیان سەرکەوتووبی. زیرەک دەڵێ سڵاو مامە ژیر زۆر سپاس چەند ساڵی 27 بیە باوک بەڵێ خاوەنی کچێکم بە ناوی ئێلی خان هاندەری چی یانەیەکی لە کوردستان لە کوردستان وڵای لە کوردستان من خەڵکی هەولێرم سە نەعنی بەشێر سروشتی دەبی هاندەری هەولێر بم بەڵام سەری تۆ پێی کوردستان ناکەم ئیشاڵە لەداهاتوو سەرکەوتووی مامە ژیر هەلوتکە ببینم زۆر سپاس ژیانەکەی من کورد ڤی ئای پی چاوەڕێی چی یاریشی شەوکەیسی ئێکس بۆکس وڵای ستارفیلد دەمێت گەیم پلەی ببینم هەربژی هەربژی ژیانەکەم نایابترین ئایا بیرت لە هێنانی ژنی دۆم کردوتەوە بەڵێ هەم کەسە فکر لێ دەکاتەوە بەڵام معنایەوە نیە کە ژنی دووەم بینی هەم کەسە کە ژنی یەکەم دێنی دەرێ ئۆکێ کە ژنی دووەم بینم ژیام چی دەدێ دەزانم وێران دەبی سەو ژنی دووەم ناینم. ئایا خواردنی دەستی دایکت خۆشتریان خەسووت؟ ئێستا حالیان دەستی خەسووم لەبەر ئێوارە لەکنەوە بم خواردنی دەستی خەسووم خواردیا سەو دەرەزیەکت. ئایا دۆمینەکردن لەگەڵ باوکت خۆشەیان خەزوورت؟ وڵای دۆمینەی ناکەم بەڵام کۆنکانی بڵێ لەگەڵ برادەران زۆر خۆشە. لە کۆتایی سڵاو ڕێزم هەیە بۆتۆ سپاس بەهێز جان. فوتبال اور گیم بگومان گیم کیپ گوین مستر ژیر تانکس مان. خۆشترین فیلمی تۆ جگە لە گادفادر پول فیکشن پرۆژەی داهاتوو چییە بۆ یوتیوبەکەت؟ وەڵاهی حالیان پرۆژەیەکی وا گەورە نەبەردەست نییە بەڵام ئینشاءەڵە لە هاوین زیاتری دەکەین نوێژ دەکەی ئینشاءەڵە. زۆر سپاس چی وای لێ کردی ببی بە یوتیوبەر. خۆشەویستی ئێوە و بەخشینی زانیاری بە ئێوەی خۆشەویست و هەمووی هەمومان ڕۆشن بیربین. کاکەم مودا دەڵێ سڵاو کاکە ژی باش نیاری ساڵ وەکوتم زارە دیار نییە خۆشتن یاری ژیانت با بڵێن چانس بەیارێکە بدەم مەسەلەن یاری ڕزدنی ڤڵ 7 چکە یاریەکانی کەم زۆر باس کردی با باسی ڕزدنی ڤڵ 7 بکەین. خۆشترین فیلمت 7 سەیری بکەن زۆر خۆشە یەکێکە لە خۆشترین فیلمەکانم. ئاسان فەهمی دەڵێ کاک ژیر هیوادارم کە ڕیڤی بۆ فیلمێک یان زنجیرەیەک بکەی بڵێ ئەمن ئەو فیلمە بۆ چتەمەنێ گونجاوە. وەڵاهی وە دەڵێم ئەم زۆر دەڵێم ئەو فیلمە بۆ ئەو تەمەنەیە ئەو فیلمە بۆ ئەو تەمەنەیە لەوانەیە لە فیلمەک لە بیرم کری بەڵام زۆربەی کات وە دەڵێم. زۆر سپاس کاکە ئاسان. محەممەد گەیمەرس دەڵێ مامە ژیر سڵاو مامە ژیر زۆر سپاس ژیانەکەم خۆشتن یاری ئێکس بۆکس بەڕای خۆت چییە؟ وەکو خۆشتن یاری ئێکس بۆکسی پێم وایە مایکرۆسۆفت فلای سیمیلەیتەرە زۆر تاموچێش لە یاری دەکەم و ئێستاش ها بەردەوام دەیکەم. خۆشتن یاری پلەیستێشنیش بێگومان دەزانن وەڵامەکەی دە لاست ئۆف ئەسە باشترین خۆشترین پێم وایە گادۆڤار لاست ئۆف ئەس بەڵام لاست ئۆف ئەس زۆر تایبەتە لە کنەمن و زۆر بەشتان دەزانن. چی شێک دەکەی من پرۆدیوس کاکە خۆشەویست خەسرۆ دەڵێ چی شێک دەکەی من پرۆدیوسەری هەواڵم لە کەناڵێکی سەتەلایتی کوردستان و خۆشترین فیلمی مارڤڵ لای تۆ چییە؟ ئەڤینجەر ئێند گەیم پێم وابی هەر سەرکەوتوی زۆر سپاس. کاکە ژیر کوی چاوەڕێی چی یاریەکی؟ تەمان گاروەڕ راگنەرۆک چاوەڕێی چ فیلمێکی؟ پرسیارێکی خۆشە وەڵای چاوەڕێی فیلمێکی نوێمە کریستۆفەر نۆلانیە بە ناوی ئۆپنهایمەر باسی ئەو کەسەی دەکەکەوە بۆمبی ئەتۆمی هیرۆشیمای دروست کردیە ساڵی داهاتوو بڵاو دەکرێتەوە و ستافەکەی ڕۆبێرت دانی جونیۆر و کیلیان مەرفی ڕۆڵجێڕی یعنی ئایرۆن مان تێدایە چ پێ دەڵێن ئەوەی پیکی بلایندرز پاڵەوانەکە ناوە تۆماس شێلبی تێدایە ئەو کاراکتەرانی تێدایە یعنی کاراکتەر ناوە ئەو ئەکتەرانی تێدایە کە ڕۆڵەکە دەژێڕن. باشترین یاری 2022 تا ئێستا ئێلن رینگە تا ئێستا سەرکەوتووبی دەدەکەین دنیا قیامە زۆر سپاس. داهاتوی جیهانی مارڤڵ چۆنە بینی؟ پێت وایە سەردەمی ئایرۆن مان و کاپتن ئەمریکا باشتر بینی؟ نا باوەڕ ناکەم باشتر دروست کەنەوە تاوە کەسە نەمان بینیوە سەو بزانی چ ڕوودەدا. کاکە دراگۆن دەڵێ بەڕای تۆ کەی جی تی ئەی 6 دێ؟ من پێم وایە 2024 یاریەکە دێ.
چی یاریک دەبێت یاری ساڵ؟ ئەو ساڵ تا ئێستا ئێلدن رینگە. چه فیلمێک ئەو ساڵ سەیرت کردووە و خۆشترینی ئەو ساڵ تاکە سەیرت کردووە؟ ئەو ساڵ The Batman. سەرکەوتوو بیبژین. زۆر سپاس. Xbox Series X or PlayStation 5. Proud of you. وەڵای من هەردووکم هەیە، بەڵام دڵخوازی خۆم هەڵبژێ لە بینی Xbox Series و PlayStation 5ی. بێگومان PlayStation 5 هەڵبژێرە. یەک لەبەر دیزاینەکەی، دووش Xbox یەک شتی هەیە ئەپدەیتی ئینتەرفەیسی ناکە، من ڕقم لەوەی دەبتەوە ئینتەرفەیس بۆ خۆی بێت. پلێیستەیشنیش لە ڤیدیۆ ڕابردووم زۆر ڕەخنام لێکرد، گوتم ئەپدەیتی ئینتەرفەیسەکەی ناکە، لێی ئەوەیان دڵخۆسترە. بەڵام باشترە نەخێر، Xbox Series بەهۆی گەیم پاسەوە لە زۆر ڕۆوە لە پلێیستەیشن باشترە. سو چاوەڕی پلێیستەیشن پلەس نوێکەی نەبزانین چ ڕوودەدا. ئۆکەی، دوایین پرسیار وەری بگرم. دەڵێ کاکە حەمە دەڵێ Xbox Series X ئەوە خوێندەوە، دەڵێ گیم آف ترونز بەڵێ دەیکەم ئینشاءاللە. کاکە سەفین دەڵێ لە کاتێکدا زۆر حەزم نان لە ڤیدیۆکانتە، زۆرم خۆش دەوێ، یەک ڕەخنەم هەیە ئەگەر قبولی بکەیت. ڤیدیۆ زۆر کەم دادەنێ کاکە سەفین، گەڵبەکە لە بۆ دەنێرە. چاوی منیزام سەری ڤیدیۆکانم دەکەی ئینشاءاللە، ئینشاءاللە، ئینشاءاللە. دەزانم ئەو کێشەیەمان هەیە ڤیدیۆکەم دادنێم، بەس هەوڵ دەدەم لەنێو پاش ئینشاءاللە زیاتر ڤیدیۆ دابنێم. بەڵام چەند جارێک کە ژووتوومەکەوە هۆکاری سەرەچیم کەمدانانی ڤیدیۆ بەڕاستی دەبوو دوشتی دەگەڕێتەوە. یەکەمیان ئەوەیەکەوە دەمەوێت کواڵەتی بدەمە ڤیدیۆیەکان، بەڕاستی هەموو شتێک بڵاو نەکەمەوە. دووەمیشیان لەبەر خاتری ئەوەیەکەوە تۆزێک مەشغوڵم لە ژیان و دەمەوێت کاتەکانی خۆم بەڕاستی بەشتی باش بکەمەوە. ماوەی تۆزێک لە دنیای یاری دوور کردمەوە، ماوەیەک زۆر یاریم تاقی نەدەکردەوە. بەڵام ئێستا الحەمدوللا و زیاتر خەریکی یاریەکانم و بەڵێن تا پێدەم هاوین ڤیدیۆم زیاتر دەی. بەڵام زۆرە ڤیدیۆیەک دروست دەکەم، هەشتا خۆم یەکلایی نەکردەوە. بەڵام ئەکەیت بن لەوەی ڤیدیۆ زیاتر دروست دەکەم. کە هاوڕێیانی خۆشەویستم یەک گەنجی زۆر سپۆرت هەیە حەز دەکەم بیناسن، ناوی کاکە داروینە. کاکە داروین ئێڕۆشە لەگەڵ باوچی کە هاوڕێیەکی نزیک خۆمە، پێکەوە چووین یاریمان کڕی، ئێکس بۆکسیمان لۆ کڕی، ئازانگۆ هە دەرێژێت و جەماعەتی پلێیستەیشنی بزانە هاوڕێی خۆمە. چوین ئێکس بۆکس بۆنمان لە بۆ کڕی لەبەر خاتری گەیم پاس هۆشتانە و کاکە داروین چاومانە. ڕێزی هەیە کاکە داروین یاری ناوازەی چیرۆش تاخیکەوە. پێم وت کە ئێکس بۆکس هەڵبژێری، سو ئێکس بۆکسی هەڵبژار لەناو بازاڕ چوین کڕیمان. چاوتان ماز دەکەم هاوڕێیانی خۆشەویستم، هیوادارم هەر باش بن، هەر تەندروست بن. زۆر سپاس بۆ پرسیارەکانتان، زۆر سپاس بۆ خۆشەویستەکانتان. سپاسی هەرەمویان دەکەم بە تایبەتی ئەو ڕێز و خۆشەویستی نیشانتان دە بەرامبەر ئەوەی کەوە بیمە باوک کە منداڵ من دایک بووە. زۆر سپاسان دەکەم. تا ڤیدیۆیەکی دیکە بەخوای گەورتان دەسپێرم. چاوتان ماز دەکەم، دانە بە دانە ئینشاءاللە خزمەتتان زیاتر دەکەم. خواتان لەگەڵ.